گەنجانێک هەن کەسانێک هەن ڕق لە دڵیانە ئەهێڵنەوە چیان پێڵێ ئەو جۆرە کەسان؟ ئەو کەسانە وەڵاهی داوای لێبوردن کردن داوای عەفوو لە هەموو شتێک لەبەر ئەوەی پاداشتەکەی وەنە گەورەیە داوای لێبوردنەکەی باشە ئەوەی پەیوەندی پچڕان تۆ پەیوەندی لەگەڵ بەهێز بکەیت بڕۆی سەردانی بکەی ئەوەی ئەزیەتی دای ئازاری ئازاری بای تۆ بڕۆی چاکەی لەگەڵا بکەیت و هەتاوەکو لەگەڵ دژمنەکانیشمانە لەبەرەوەی ئەوانیش دەبنە پاڵپشتت بۆ مسوڵمانان ئەبنە پاڵپشتی من جاری وایە لەم دێیە کەسێک لە خۆی ڕقی لە منە وا لە من تێ ناگا من ئەڕۆم یارمەتیەکی یەتە دوکانەکەم یارمەتیەکی ئەیەم هاتووەتەوە بۆ لام هاتووەتەوە بۆ لام ئەڵێم تۆم نەمزانیوە وای لە خۆم ڕقم لێ بووە لەبەر من چاکەیەکم لەگەڵا کردو لەبەرەوە هەر چاکە بکەیت و لێبوردە و زیاتر بێ دوژمنەکانیش ئەبن بە دۆست حەدیسی فەرموودەی پێغەمبەری خوایش. باشە یانی تۆ بە بە کاری چاکە وەڵامت داوەتەوە. بەڵێ بەڵێ. ئەو کەسەی کە ڕقی لێت بووە بەڵام یەکەم جار نەتی ناسیوە. نەتی نا بەڵێ. دوایی لە ڕێی کردەوەکانتەوە تۆی ناسیوە و بە جۆرێکی تر وەگەڵێ تەسەوڕی بۆ تۆ هەبووە. بەڵێ. حەزەکەم ئەوە بپرسم. ئێستا و جاران فەرق هەیە لە بەینی لێبوردەیە هەر لەم دەڤەرەیە؟ پێشتر چۆن بوو ئێستا چۆنە؟ مەنتیق ئەم شارۆچکەیە ئێمە شارۆچکەیەکی کۆمەڵایەتی زۆر زۆر کۆمەڵایەتین باش. لەبەرئەوەی لێبوردەییمان تا ڕادەیەکی زۆر زۆر لە هەموو شوێنەکان باشترە هەموومان پەیوەندیمان بە یەکەوە هەیە هەمووی نەخۆش بێ ئەوەی سەردان کەسانێک هەونە نێوان خەڵکێک و ئەگەر ئاشتەوایی ئەکەن لەبەر ئەوەی هەر هەموومان وەکو عایلەیەکی گەورەین لەم مەنتیقەیە.